پیدا بوونی کۆمەڵێک پیاوی ڕیژدار بە ناوی دین و کەسانی وەکو پور و تا دێن لە ناوەڕاستی مەکتەب کچەکان دەردێنن هەمیشە عاشق پڕە لە بەراعەت ئەوانەی کە ئەو کچانە سەرە بڕن بە ناوی بەراعەت بە ناوی عاشق خۆشەویستی دیارە ئەوانە هەموو کاریگەری هەیە بەسەر تێکچوونی ئەو کەش و هەوە جوانە بۆیە لێرانەدا باغندەکان ئەمرن لەگەڵ تێکچوونی ئەو جەوەی پڕ لە عاشقا پڕ لە بەراعەتە ئەوانیش ئەمرن وەک خۆت وەسفت کرد دیارە هەمیشە دنیای باڵەندە دنیایە کە پڕە لە بەراعەت پڕە لە جوانی لێرەدا درەختەکانیش وشکەکەن وەک ئەوەیە بەرهەمی عاشقان بە بەرهەمی ئەو شارە بەرە وشک بوون و وڵاتێک بەرە و وێرانی بچێ بۆیە وردە وردە هەم دار و درەخت وشکەکە و هەم باڵەندەش ئەمرێ و وڵات بوو بە وڵاتی خوێن و کوشتوبڕ سپاس بۆچوونەکە زۆر زۆر جوان بوو لێکدانەوەی ئەو دیمەنەت گەلێک جوان بوو خەیاڵێکی جوان لەلا دروست بوو هەردەژی سپاس بۆ بەشداری ئێرانیە